سەرکردەم نەبینیوە لە سەرکردەی عەلمانی گەمژەتر. عەقڵیان بە هیچ شتێک ناشێت، تەنها ئەوە ئەزانن وڵات تەسمیلی کۆمپانیا و بانک بکەن و پارەیەکە لە بانق بینن و بە لەسەر فەرشی سوورا بڕۆن و تەلەفیزۆن نیشان بدرێن کە هیچ ئازایەت تێدا نیە کە تۆ وڵات تەسمیلی کۆمپانیا و بانک بکەی و هیچ ئازایت لەوەدا نیە کە ئەتوو بچی قەرزی نێودەوڵەتی بکەی. هیچ ئازایەتی لەوەدا نیە. هەموو کەسێک بێتە سەر حوکم ئەم ئازا ئەم شتەی پێ ئەکرێ کە تۆ کردوتە. خەڵکانیش چەپڵەیان بۆ لێدەن و بەبێ ئەوەی نە عیلمی دنیایان هەبێ نە عیلمی ئاخیرەتیان هەبێ حەتا لێیان ئەقەومێ ئەجا ئەڵێن ئەها فإذا هم مبلسون. ئەوجا ئەو کاتە پەشیمانن لە کاتێک کە دەرگایان لێ کردبوو. خوای گەورە ئەفەرمێ الذي خوای گەورە ئەفەرمێ فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء كل شيء. ئەفەرمێ پاش ئەوەی کە ئامۆژگاریەکان و ئاگادارکردنەوەکانی منیان لەبیر کرد وەلانا با بڵێن شەریعەتەکەی خوای گەورەیان وەلانا خوای گەورەش چیەکات؟ خوای گەورە ئەفەرمێ ڕیبا مەکە ڕیبای هیناوە. خوای گەورە ئەفەرمێ زینا بڵاو مەکەنەوە زینایان بڵاو کردەوە. خوای گەورە ئەفەرمێ مەشروبات بڵاو مەکەنەوە کڕین فرۆشتنی حەرام کڕین و فرۆشتنی ئێستا حەڵاڵە. خوای گەورە ئەفەرمێت قومارخانەکان حەرامە ئێستا حەڵاڵە. خوای گەورە ئەفەرمێت دیسکۆ و باڕەکان حەرامە ئێستا حەڵاڵە. ئەمان هەموو ئامۆژگاریەکانی خوای گەورە خوای گەورە ئەفەرمێ مادام ئەوانەی منیان بەلاوەنا خوای گەورە چیان لێ ئەکات بزانە. فتحنا عليهم أبواب كل شيء. ئەوە هەموو دەرگایەکیان لێ ئەکەمەوە. ئەها لەوانەیە ئێستا بڵێن لێ داخەم نافەرمێ قفلنا عليهم فتحنا عليهم هەموو دەرگایەکیان هەموو دەرگایەکم لێکردنەوە. با ڕوو بچن لە دیسکۆیەکانە لە مەشروبخانەکانە لە ڕیبایە لە مۆدیلاتە لە قەسر و قەمەرەی جوانە لە هەموو شتێکە خوای گەورە دەرگایان لێکاتەوە. بەڵام بەوەشە ناوەستی حتى إذا فرحوا بما أوتوا دڵیان خۆش بوو بەوەی کە خوای گەورە پێی داون. هەرچی لێ کۆڵێتوالێ سوپاس بۆ خوای گەورە وەڵا و خانم دروست کردووە بەچیتی ناو بە ڕیبا؟ چ سوپاس بۆ خوای گەورە؟ خوای گەورە ڕیبای حەرام کردو چۆتۆن بە ڕیباتی ناوە؟ گۆران بێژێک ئەهینی هەموو قالبی هەموو دەموچاوی تاتووە هەموو دەمچاوی هەڵتەکاندووە هەموو دەمچاوی عەمەلیاتە تەجمیدە تەعمیرە تەعدیلە هەموو شتێکە. تۆ چێ پاڵی پێونیام گۆرانیان بڵێ؟ وەڵاهی ئەوە سوپاس بۆ خوای گەورە کە ئەم سەڵتە خۆشەی بە من داو کەم گۆرانی بڵێ. تخوا بزانە یعنی گەمژەیەکە بە ڕادەیەکە بەڕاستی یعنی خوای گەورە دەنگی پێداوی بۆی کە گۆرانی پێ بڵێیت باشە جسمێکی جوانی پێداوی بۆی کە بیکوتی و تاتووی لەسەر بکەی. خوای گەورە چاو برۆیش پێدای بۆی کە تۆ بیتراشی و تاتووی لەسەر بکەی. خوای گەورە جەستەیەکی پێدای بۆی کە ڕووتی بکەیتەوە و بە جلبەرگێکی ناشەرعیەوە بێ سەر شاشە بڵێ سوپاس بۆ خوای گەورە کە سەڵتێکی خۆش بە من داوە. هەم بزانە وزين لهم الشيطان أعمالهم شەیتان ئەم کرداریان بۆ ئەڕازێنێتەوە. وەرە پارە بەڕێ با وەرە بگرن، وەرە خانوو دروست بکە، ئوتێل دروست بکە، ڕێستەوڕان دروست بکە، مەشروعات بکە، جادە و ڕێگاوبان دروست بکە بە قەرزە. ها دەرسەکانی ڕابردوو بینیتان کە هەموو لەسەر قەرز دروست کراوە کە گەیشتنەتە ئەم حالەتەی ئەجە خوای گەورە بەوەی دڵیان خۆش بوو وەسیدی کەش ئەخەذناهم بەختە ئەوجە بە عەزابێکەوە ئەیانگرم فإذا هم مبلسون لە کاتێکە پەشیمانن. ئێستاکە عەزابی خوای گەورە لە ڕژاوە. ئێستاکە بۆیە کێشەکانی خێزانی و دەرونی و کۆمەڵایەتی و نەخۆشە جەستەییەکان و کێشە حیزبایەتی و کێشەی حدود و کێشەی وڵات و کێشەی ئابووری کە لەسەر هەمویانە کە شاراوەیەکە بۆتان باسەکەم گەورەترین کارەسات بەڕێگاوەیە بۆ لە ناوچوونی هەموو مرۆڤەکان بەهۆی ئەم بازاڕە درۆینەوە دروست بووە کە لەسەر پشتی کەسانێکە دروست بووە کە نە عەقڵیان بە عیلمیان هەبوو لە ڕووی زانستیەوە نە ئیمانەکەشیان بەشی ئەوەی کردووە کە ڕیبا وەرنەگرن کە کەوتونەتە ئێکوانە. ئەم ڕیباش هەر بەوەندە ناوەستێت. ئێستا هەموو ئابووری ناسەکانی جیهان پەشیمانن لەو ڕیبایە کە لە ڕابردوو بینیتان کە سەرکردەکان یەک لە دوایەکان نیشانم دان کە ئەو ڕیبایان کردووە، بۆیە نیشانیان ئەدەن کە ئەڵێن خەڵکن ئەو مجریمانە بوون کە ئێمەیان تووشی ئەم قەرزە گەیاندووە. فإذا هم مبلسون لە کاتێکە پەشیمانن، بەڵام پەشیمان داد نادات چونکە مەچینەی شەیطان ئێستا ئیش ئەکات، مەچینەکە ئیش ئەکات بێ ئەو پارەیە ئیش بکات. بۆیە ئێستا کە هەموو بازاڕ لەسەر بازاڕێکی درۆینی و بازاڕێکی بڵقی دروست بووە کە خەریکە مرۆڤایەتی بەرەو لە ناوچوون ئەبات.